سوودەکانی داری مازوو. مازوو یان مازی درەختێکی خۆڕسکی کوێستانە، لە شاخەکانی کوردستاندا هەیە. دارمازوو سوود و کەڵکی یەکجار زۆری هەیە. سوودەکانی دارمازوو هێندە زۆرن کە هیچ درەختێک هاوشانی نییە. داری مازوو بە هۆی سوودە زۆرەکەیەوە لە شعر و گۆرانی و پەند و بەسەرهات و داستانیشدا جێی خۆی کردۆتەوە. هەردوو شاعیری دیاری کورد، قانع و موفتی پێنجوێنی باسی سوودەکانی دارمازوویان کردووە. هەریەکەیان ژمارەیەک بەری داری مازوویان ژماردووە و خستوویانەتە پێش چاوی خوێنەرانەوە. موفتی پێنجوێنی لە بەیتە شیعرێکیدا دەڵێت، من کە دارمازووم ببێ تا 18 بەر بگرێ بە ڕیز، تازە بۆ فیکری گوڵاڵە و داری هندستانەکەم. قانعی شاعیریش لەبارەی ئەم درەختەوە بە شیعرێک سوودەکانی مازوومان بۆ دەگەیەنێتە 39 دانە و دەڵێت، داری بی پێنج تایەفەن لازم نییە ناویان ببەم، خاوەنی 39 بەری خاوەن ڕەواجە مازوودار. ئەم درەختە بەناوبانگەی کوردستان بەروبووم و لق و گەڵا و سوودەکانی زۆرن، ئەمانە ناوی هەندێ لە بەری دار مازووە کە دەیگرێت. مازوو، گزگل، سیچکە، بەرەگەڵا، هەمزەئاغا، خڕنووک، تسقل، سەوزالی، نیسکە، گرێ، کڵنج، قژگە، دەمووکە، سێفەڵووکە، زۆڵەک، شینکە، بەڕوو، جەوت، پانکە، پۆزەخووگە، شاخدار، هەوربردوو، شۆکە، گەزۆ. جگە لەو هەموو بەرەی ئەم دارە دەیگرێت، ئەم سوودانەی تریش لە دارمازوو وەردەگیرێن، گەڵا، دار، هەژگ، خەڵووز، کارگ، پیفوو، کۆتەرە. تەنانەت لە ڕێگەی هەردوو بەری مازوو و جەوتەوە هەندێک دەرمانی لێ دروست دەکرێت بۆ چارەسەری نەخۆشی. ناوی بەروبوومە زۆر و جۆراوجۆرەکانی مازوو لە هەر ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر دەگۆڕێت. زانستی نوێ دەڵێت بەری مازوو سروشتی نییە، جۆرە مێشێک گەرا لەسەر قەدی مازوو دادەنێت، دارەکەش لە کاردانەوەدا دەوری گەراکە دەتەنێت و دەبێت بە مازوو. گەرای مێشەکە پاش تێپەڕاندنی قۆناغەکانی خۆی لەناو کونە بچووکەکانی مازووەکەوە دێتە دەرەوە، دواتر مازووەکە دەمێنێتەوە و سوودی لێوەردەگیرێت. لادێنشینەکان لە کۆتایی هاویندا دەچن بۆ مازووچنین، بە کاتی پێگەیشتنەکەی دەڵێن، تەقەی مازوو شکاوە، واتە کاتی مازووچنین هاتووە. پێشینانیش پەندیان لەسەر مازووچنین هەیە و دەڵێن، ئەوی بە زۆر بینێریت بۆ مازوو بە داردا ناڕوانێت. مامۆستا قانعی شاعیریش بەم جۆرە بەرهەم و سوودەکانی دارمازوومان بۆ دەژمێرێت. داری بی پێنج تایەفەن لازم نییە ناویان ببەم، خاوەنی 39 بەری خاوەن ڕەواجە مازوودار. گزگل و خڕنووک و مازوو، پانکە و سیچکە و کەڵنج، پۆزە خووگە و هەمزەئاغا، هەوربردوو و شاخدار، بەرگەڵا و تسقل و سەوزاڵی و نیسکە و گرێ، کارگ و قژگە و دەمووکە، سێفەڵووکەی ئاودار، جەوت و شۆکە، زۆڵەک و شینکە و بەڕوو هەژگ و گەڵا، هەم گەزۆ و زوخاڵ و پیفوو، چاکترینیان بارەدار. قانعی کاسب نییە بۆیە کەمی لێ زانیوە. بۆ ئەوانی تر بپرسە لای پیاوی کاسبکار.